پروسی دنگدانی تایبەت بۆ هەردوو وەزارەتی پێشمەرگە و ناوخۆ لە پارێزگای هەولێر بەڕێوەچوو لە 152 وێستگە و 50 بنکەی دەنگداندا 6791 کەس مافی دەنگدانیان لە پارێزگاکە هەبوو. پرۆسەکەش لە کەشێکی هێمن و دیموکراسیدا بڕێوەچوو. ڕێژەیەکی زۆریش لە هێزەکانی پێشمەرگە و ناوخۆ بەشداری هەڵبژاردنەکەیان کرد. هاوشێوەی شار و شارۆچکەکانی تری کوردستان دەنگدانی هێزەکانی ناوخۆ و ئاسایش و پێشمەرگا لە سنووری پارێزگای هەولێر بەڕێوە چوو. بۆ ئەوەش 152 وێستگە لە 50 بنکەی دەنگدان لە سەعات 7 بەیانیەوە تا 6 ئێوارە بەڕووی دەنگدەراندا کرایەوە. بەڕێوەبەری یەکێک لە بنکەکانی دەنگدان لە شاری هەولێر ڕوونی دەکاتەوە. پرۆسەکە بە شێوەیەکی ئاسایی بەڕێوە چوو، بەڵام مۆری ئەلکترۆنی بووە مای ئەوەی پرۆسەکە تا ڕادەیەک بە سستی بڕوات. هیچ کێشە و گرفتەکمان نەبوو بە نسبەت ئەو ختمە ئەلکترۆنیەش. بڕێک وەختەکەی لۆمە تاخیر کرد، بەس نەبوو گرفتەک، یانی عاتل بیان کێشەمان لۆ دروست بکاتن، یانی ژوامان لێ بکاتن بنکەکەی دابێخین. بە شێوەیەکی ڕێکوپێک کارمەندەکانی شەکانیان کرد بەبێ گرفت، زۆر ڕێکوپێک بوو. دەنگدەران و بەشداربووانی پرۆسەی دەنگدانی تایبەت بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ڕایدەگەیەنن. ئامێری مۆری ئەلکترۆنی ڕێگریەکی باشە لە ئەنجامدانی خروقات، بەڵام لە سەرەتای پرۆسەکەدا بەشێک لە کارمەندەکان نەیاندەزانی ئامێرەکە بە شێوەیەکی باش بەکاربهێنن، بەڵام بە شێوەیەکی گشتی دەنگدانی تایبەت بێگرفت بوو. ڕسپەد انتخابی ئەوڕۆ بەڕێکوپێکی بەڕێوە چوو هێزەکانی ناوخۆ سەوتیاندا، هیچ ئەشکالەتیش نەبوو. پرۆسەی دەنگدان بە شێوەیەکی زۆر ئاسایی بەڕێوە دەچێت. تەنها ئەبینین شێوە قەرەباڵغییەک پەیدا بوو، ئەویش لەبەر ئەوەی لە ژوورەوە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن جۆرە ئامێریکیاندا ناوە پێدەڵێن مۆری ئەلکترۆنی، ئەوە سیستمێکی دروست کردووە لە بەڕێوەچوونی پرۆسەکە. بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان 36 قواری سیاسی شێبرچێ دەکەن بۆ بەدەستهێنانی کورسیەکانی پەرلەمان کە 1129 کەسیان بۆ ئەو پرۆسەیە کاندید کردووە و بڕیارە ڕۆژی 21 دەنگدانی سەرتاسەری لە هەرێمی کوردستان بەڕێوە بچێت. پاراوها کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر.